ئەژان سەرۆکی شاناتی لافا ئۆپۆزسیۆنە سووریە نەسر حەریری پشتی جڤینا دیگەل سەرۆکی حکومەتە هەرێما کوردستانی مەسرۆر بارزانی ئارمانجێن هاتنە وی و شاندا پێڕەونە ڤەرۆکا جڤینا وی دیگەل مەسرۆر بارزانی بۆ هەفکارێ مزەردەشت هەمێ ئاشکراکرێ کە بە هەڤرا گوهدار کرد بله ایرو شاندا ائتلاف نشتیمانی یا دشبری یا سوریه هزیتنک دیگل سروک حکومت حریم کردستان مسرور برزانی انجام دان شخوا دوشی دیگل سروک برزانی جفیان از خوزم یک سر نواروکا هزیتنا ایرو یا دیگل سروک حکومت حریم کردستان را میوان خوار بگرم که اوجی سروک شاندهش سروک شاندا ائتلاف نشتیمانی یا دشبری یا سوریه دکتر نصر الحریریه دکتر مرحبا بداية اليوم شو ناقشتو امرو باسي تشيتان كلكوبنوي امرو تان لقال مسرو بارزاني سرق وزيران يعني بالدرجه الاولى التطورات لها مو يقدر في شو مو باسي بيجو شو نكاني غرباني سوريا ما كر حول ديب نيو دولتا كمان باسكر بوغيش مسار سري سياسي مش بس بس با بريار كان انجماني اسايش وكوبنو كاني جنيف امش كا اخواستي كلي سوريا باس مالها رشكان كر كنا وشكان لوانا تيرور ياخد او رخ راوان ديكا كا كا قالي خوان على نيو دبان ايران دستو بازو ايران ناو تكار وها قيراني مروي كروبرو همو سوريا كان بنتو هروا باس ما لقفتوكو كاني نيوان انجمني انا كساو باكا كداكر خلال لقائكم مع رئيس لكو بنوتان لقال مسرو بارزاني سرو شريم كردستان اوي ايما ديزاني كحكومة هرمي كردستان قفتو قوتان لباري او بشر كاري انا كرت كلا تغريس بي وعفرين وناو شكاين دي كذا كرت ايما باسي زور شتي جاواز ما كرت بلا اوم لبيتشو باسكم باسي زور جرينج ما نهبو لسر او داوا كاري اخد بدا ويستيانا كلا ليرا با بريان من اوارا كان ليرا بيوستيان بيا حكومة هرمي ببال بشتي زوري وان بوا بارس مسرو بارزاني بيداس شون بدو داس شون بدو بوا داوا كاري اندكات بلا هروا باس ما لو لو شون انا كتكا من قبل الجيش الان سبان اجتماعي استا بارز راون ونحن متفقون اما هاوراين السراوي بيويستا اداري جي رشيد هبيد لو ناو تانو دبي دامز راو كان شالاق بسنو بوي خسمة زائري سرشي لوانا امنو اسايش و طايي ابوري لو ناو تانا بقر بخريته واما هاولي سرشي ميا حكومتي سوريا كاتي بردوام كاري لبشنا ويهار وها كيشا كان شال سرقي بش شركاري نيلت هن بربسيرتي زور قبل لسر سوريا كان هروا لسر حكومة كاتي هي لو ناوشانا لو أنا نيو دولتي بالبشي نيو دولتي نماوا كوفيد كاري غري زول لسر خلشي دروس كروا باكاكو حكومة سوريا بردوام ناوشكاني ما آتو باران دكاد لعفرين و جندريس و ناوشكان ديكا هروها بدودات شون بو أو كيشانا ياخد هر كاري غلا دروي أصاب كريت هر لرقي دام مزرعة وحكومية كان كسر بحكومة سوريا كاتين كار وبدواسوني بو بكريت بو يكساني وداد فروري او او كسانات لبتنو لقا بكريت كا بيتواني اساهن قوتاني من ببورة تودا برون بلا اوي لسوشيال ميديا دي بني قلي كردستان لو نابتاني كتو باسكر كاردانوي نا خوشان هي كاردان دەتوانم بڵێم نیگەرانی شوێنەوانی پێش شێرکاریەکان تۆ چ بەڵێنێک بۆ خەڵکت بدەی من دەڵێم بەرپرسیارەتی باراستنی ئاسایش بەرپرسیارەتێکی گەورەیە پێویستە هەموو لایەک بێکەوە کار بکەن حکومەتی سوریا کاتی بەتەنیا ناتوانێت پابەندیەکانی جێبەجێ بکات لەوانە پاراستنی ئاسایشی خەڵکی و ناوچانەیە دووە من باسیەوەم کرد کە لە عەزاز لە باب هەفتەیەك پێش ئێستا تقنيوك للراعي رويدا لعفرين وشندريسيش تقنيو رويان داوا ام اما عديد كايمة خوانك هي سياسة تيجي داري جاو برامبر هيتش بيكاتي جي قلي سوريانيا ايما سوري للسروي ارادي جي بايزمان هي بو بدو دادا سون بو او بيشر كارين كدكرين
چندین ئالت جیاواز ماداناوە لیژنەیەک بەدواچوون بە دوای ڕاستیەکان لەلایەن ئیتلاف و پێکهێنراوە، هەروەها لیژنەیەکی دیکەی ئەو شێوەیە کە لەلایەن حکومەتی سووریا کاتی پێکهێنراوە، هەروەها لیژنەی مافەکانی مرۆڤ پێکهێنراوە. چەندین دامەزراوی دیکەی لەواندا دواری سەربازی دادوەری مەدەنی هەبووە بۆ بەدواچوون بە ئەمکارانە. چەند دادگای سەربازی چەندین کێسی لەبەردەوە، چەندین بەرپرسی سەربازیان پێشێلکاریان کردووە بە جوێرەی ئاساستا دادگای دەکرێن. لە بەرامبەردا چەندین ئەنگڵی ئەرێنی هەن لەبارەی ئەم بابەتانە دەبێت دانیان پێدابنێن. دەستگاکانی هێزەکانی ناوخۆ چەندین هێرشیان قوسەڵ کردوێتەوە، ڕێگریان لە ڕوودا ئەنجامدانی کردەوەی تروریستی کردووە، هەر بۆیە بەردەوام ئۆپەراسیۆنی ئەمنی دەکرێت بۆ ئەوەی ئەو وێنە جوانە پێشەش بکەین کە ئێمە دەمانەوێت بۆ سەرخستنی ئەم کارەش دەبێت سووریەکانە هەموو بەیەکەوە بە پاڵپشتی کۆمەڵگەی نەودەوڵەتی پاڵپشتی حکومەتی سووریای کاتی بکەن بۆ ئەوەی ئەم دۆخە تێپەڕین، هەر کاتێکیش سەرپێچی کراوە دەبێت هەمووی تۆمار بکرێت و بەگوێرەی ئەو ئالەتیان لە بەردەستی ئێمەی بۆ ئەوەی مافەکان مافی کەس نەفەوتێت. دوا پرسیارم ئەنجومەنی ئەنەکەس ئەوان دەڵێن هاو بەشی ستراتیژی ئێوان ئێوە ڕاتان چیان لەسەر گفتوگۆی کوردی کوردی لەوان پێدە و ئەنەکەسە کە ئەمریکا پاڵپشتی ئەم گفتوگوێ دەکات، هەروەها چەندین پێشنیاز یاخود هەل هەن بۆ ئەوەی ئەنەکەسە بارگەکانی لەعافی نووسەرەکانی و گرێسپی بکاتەوە. ئیتلاف ئێستا بارگای سەرەشی لە ئاجاز هەیە، بارگای لە ناوچەکان دیکە هەیە. ئێمە ئێستا هەوڵ دەدەین بارگای سەرەکی لە سووریا بکەین و لە ناوچە ژێردەستی ئێمەدان. شتێکی سروشتیە کە ئەنەکەسە برایانمان لەوێ خۆیان هاوبەشی ئێمە ئەوان بە شێوچ کردەی هاوبەشی ئێمەن و بەشێکی سەرەکین لە ئیتلاف و هەروەها پێکهاتێکی سەرەکی گەلی سووریان، ئەوە برایانی کورد شۆڕش گێرانە بەشداریان لەم شۆڕشەدا کردووە. من زۆر نیگەران دەبم کاتێک باز دەکەن کە هێزەکانی کورد ئەم کاریان کردووە. ئەمانە هێزی کوردی نین، بەڵکو ئێمە ڕێگە بۆ نەدەن پەکەکە ئەم ڕێکخراوە کە ئەجێندای جیاوازی هەیە، ئەوان نابن وینەری کورد بن. هەر بۆیە ئەو لە تەواوی بزوودنەوە جوڵانەوەکانی ئێمە بەردەوام داوایان دەکەین کە برایانی کوردمان زیاتر بێنە نێو ئیتلاف لە نێواندا لە ئەفرین. ئەوان مۆڵەتیان هەیە کە دەتوان بچنە ئەو ناوچانەیە سەر ژێردەسەڵاتی ئێمەدان پارێزراون و لە ڕووی لۆجستیەوە پاڵپشی دەکرێن. هیوادارم لە داهاتوشدا بەشداریان بێستر دەبێت. هەرچەندە وتم دوا پرسیارە، بەڵام دەمەوێت پرسیارەکەم شێشکە بکەم بە بۆنەی نەورۆز لە ناوچە کوردستانەکانی ژێردەستی ئێوە ئاهەنگ دەژێردرێت. من لێرە پیرۆزبایی ساڵی نوێ لێ کردم و پێشتر، بەڵام بەردەوام ناتوانمەوە بڵێم. جارێکی کردڵێم بە هەموو ساڵێک بەخۆشی بۆ تەواوی گەلی سووریا و تەواوی برانی کورد. ئەگەر لە ڕووی ئەمنیەوە لە ڕووی تەندروستیەوە ئیتلاف پلانی داناوە کە ئاهەنگێکی فراوان بۆنی جشنی نەورۆز بکرێت، ئەمەکارێکی سیمبولی بچووکە ئێمە دەیکەن بۆ ئەوەی هاوبەشی برایان و خوشکانمان برن بۆ ئەوەی ئاهەنگ بژێرن. دكتور نصر الحريري سروك ائتلاف نشتمانی و دژبەری سوریه بحثا هەزیتنا وان و سروك حکومت هەرێما کوردستان و دو سروك بارزانی بوو و ئیروژی تایبەت لە هەولێرا پایتەخت درۆژ داویدا بەری کو بچن چەندین هەزیتن دگەل یەکێتیا نوسکارین کوردستان سوریه و یەکێتیا مامۆستەین کوردستان سوریه، هەروەها یەکێتیا خوێندەوان و جوانان دەموکراتی کوردستانی ڕۆژاواژی هەزیتن ئەنجام دان.